خەمەوە کە لە ساڵی 2010 تاوەکو و ئەم چەند ڕۆژەی 2021 داعش چەند هێرشی کردووە لە عێراق و بە تایبەتی لە ناوچە جێناکۆکەکان لە 2018 200 لە ناوچە دابڕاوەکان داعش 456 هێرشی کردووە کە ئەنجامی ئەو هێرشانە 1642 قوربانی لێکەوتوتەوە کە کوشتن بووە بریندار بوون بۆ ڕفاندنیش بووە کە تا ئێستا چارەنووسی هەندێکیان نادیارە لە ساڵی 2018 لە ساڵی 2019 داعش 270 هێرشی کردووە لە ناوچە جێناکۆکەکان کە 1260 قوربانی لێکەوتوتەوە وەکوتم ئەم قوربانانە قوربانی جیانین بە دڵنیای قوربانی با بڵێن زیانی مادیش زۆر بۆ بەڵام 1260 قوربانی لێکەوتوتەوە کە کوشتن و ڕفاندن و بریندار بوونە لە ساڵی 2020 215 هێرش و کردەوەی ئەنجام داوە کە ویش بەمان شێوە دەیان قوربانی و کوژران و برینداربوونی لێکەوتوتەوە لەگەڵ زیانێکی زۆری مادیش لەم چەند ڕۆژەی سەرەتای 2021 هەشت هێرشی کردووە لە 23 ڕۆژە هەشت هێرشی کردووە 32 بریندار هەبووە لە ناوچە جناوەکان ئەوەش زۆر جار بە وەکو بەرپرسانی سەربازی لە هەرێمی کوردستان هێڵن ئەو هەماهەنگی نییە لە ناوچە جناوەکان ئەوە وای کردووە کە داعشەوە بقۆزێتەوە بۆ ئەوەی کەوا بکات هێرش بکات لە 2020 لە کەرکووک 235 با بڵێن چالاکی هەبووە لە سەلاحەدین 335ی هەبووە لە نینەوە حەفدە لە دیالە 335 هێرشی هەبووە چقی هێرشەکانی داعش بە تایبەتی لە ناوچە جێناکەکان تەماشاکەن لە کەرکووکە لە نینەوەیە لە سەلاحەدینە لە دیالەیە کە ئەو ناوچانەیە کە فەراغە لە نێوان هێزی پێشمەرگە و عێراق لەو ناوچانەی هێرشەکانیان دەکات لە ئەنجامیشان وەکوتم 2648 کوژرا و بریندار هەبووە ئەوەی کە بینیتان قوربانیەکانی دەستی داعش بوون لە ساڵی 2020 لە هێرشەکانی داعش لە ناوچە جێناکۆکەکان